دوای ئەوان ئەنجا سەرەکان دادگای یەکتێ ثم لەنزیعن من كل شیع ئەیهم ئەشەد على الرحمن عتیە هەر شەلاتی سەرسەریەکان زاری ئەوانی کە ناو موسڵمانە نوێژیشی کردووە چاک بوو بەڵام زۆر لار بووە زۆر خوار یا سەر بووە لە مەوزوعێکا سەر بووە یعنی سەری فیتنەیەکی گەورە بووە سەری گۆمڕایەیەکی گەورە بووە لە ناو موسڵمانانە دەورێکی بەرچاوی گەورەی هەبووە وەکو ئەبو الأحوص کە تابعیە فەرمێ یوبدأ بالأکابری فالأکابری جرما کامە تاوانی زۆر گەورەی لە موسڵمانان لە پێشاوە هێندێ بۆ دادگای ئەوە هەر یەکەی بە پلەبەندی خۆی هەتا دوایە